دداویە شەوێن بێسەمیان مژول و ڕاماندگن زیان لەسەر چاو خەوە گران هش و مێژی مان بێ سیوان دداویە زڤستانە سار پالێسم دەست ناو گولێن بوهار ژار دمینم دیشیناهیە ئادار دپێسیرا من ڤەبوون تڤل و خار دداویە رێ تەنێ دمینم ئەز برەف تەمەن خۆژمندێ لەز پاش و پێش بوویە تی و لەرز جان و ڕاوان تەف بوویە مەرەز دداویە ڕۆژ دچێ دەر دخەبتم ئەز لە ئەزمان ژ پێنجەر ستێر و گولاڤێژ دمینن بێ پەر ji fêxan geş bûn jan û keder didاویە helbesta bê pênûs bo xeştxeştar û pelên milênûs dest ji xîmav bûye rengê larûs tîpên ji bêwar man bê alûs